الحمد لله رب العالمین والصلاة والسلام على سيد المرسلین محمد وعلى آله وأصحابه أجمعين مسلمانانی خۆشەویست پێم خۆشە ئەم جارەیان باسی بابەتێک بکەم کەوا زۆر گرنگە لەناو مسلماناندا بابەتێکە ئەیبینی زۆربەی مسلمانان لەم بابەتەیە تووشی تاوان بوون ئەم بابەتە گرنگەی کە ئەم ئەمانەوێ باسی بکەین ئەمیش بریتیە لە سوێند خواردن بە غەیری خوای پەروەردگار سوێند خواردن بە غەیری خوای پەروەردگار تاوانێکی زۆر گەورەیە موسڵمانان وریای بین خوای پەروەردگار لە قورئانە پیرۆزەکەیدا فێرمان دەکا ئەگەر سوێندمان خوارد تەنها بەخوا سوێند بخۆین کاتێک موشریکەکانی شاری مەکە دەیانوت ئێمە بمرین و دوای مردنمان زیندوو ناکرێینەوە خوای گەورە فەرمووی، قل بلی وربی لتبعثون، ئەی محمد علیە سەڵات وسلام پێیان بڵێ سوێند بە پەروەردیگارم زیندوو ئەکرێنەوە، وربی لتبعثون، بە پەروەردیگارم زیندوو ئەکرێنەوە. کەواتە سوێند خواردن تەنها ئەبێ بە خوای پەروەردگار بێ. هەر کەسێک سوێند بخوا بە غەیری خوای پەروەردگار ئەوە شەریکی لە بە خوای گەورە بڕیار داوە. پێغەمبەری خوا علیە سەلات وسلام ئەفەرمێ، من حلف بغیر اللە فقد کفر او اشرک. هەر کەسێک سوێند بخوا بە غەیری خوای پەروەردگار ئەوە کوفری کردووە و شەریکی لەگەڵ خوای گەورە بڕیار داوە. ئەبێ وریا بی موسڵمان سوێند بە غەیری خوای پەروەردگار نەخۆی. ئەگەر سوێند بە غەیری خوای پەروەردگار بخۆی ئەوە شەریکت لە بە خوای گەورە بڕیار داوە. یان سوێند دەخۆی سوێند بە خوا بخۆ یان بێدەنگ بە. پێغەمبەری خوا ئەفەرمێ علیە سەلات وسلام، من کان حالفا فلیحلف باللە او لیصمت. هەر کەسێک سوێندی خوارد با تەنها بە خوای گەورە سوێند بخۆ یان بێدەنگ بێ ئەگەر سوێند خوا تەنها بە خوای پەروەردگار سوێند بخۆ سوێند بە غەیری خوای پەروەردگار مەخۆ زانای پایەبەرز شێخ محەممەد جەمیل زین و ڕەحمەتی خوای گەورەی لێبی لە کتێبی العقیدە ئیسلامیە ئەفەرمێ أن الشرك الأصغر من كبائر الذنوب دەفەرمێ بە تاکید سوێند خواردن بە غەیری خوای پەروەردگار کە شیرکێکی بچوکە دەفەرموێ لە تاوانە هەرە گەورەکانە. موسڵمان ئەبێ وریا بێ، موسڵمان ئەبێ ئاگادار بێ سوێند بە غەیری خوای پەروەردگار نەخوا. ئەگەر سوێند خوارد تەنها بە خوا سوێند بخۆ. سوێند بە غەیری خوای گەورە بخۆی ئەوە شەریکت لە بۆ خوا بڕیار داوە. بۆیە ئەمڕۆ ئەیبینی بەداخەوە لە ناو موسڵماناندا چەندەها کەس ئەبینی دانیشتووە لە مەجلیسەکاندا سوێند بە غەیری خوای گەورە ئەخوا سوێند دەخوا بە برایەتی سوێند دەخوا بە شەڕەفی بە ناموسی بە تەڵاقی بە کەڕامەتی سوێند دەخوا بە باوکی بە گۆڕی باوکی بە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بە کەعبەی پیرۆز ئەوانە هیچی سوێندی پێ ناخورێ سوێند تەنها بە خوای پەروەردگار ئەخورێ سوێند بخۆی لە غەیری خوای پەروەردگار ئەوە دڵنیابە شەریکە لە بۆ خوای گەورە بڕیار داوە بۆ نمونە ئەگەر نمونەیەک بهێنینەوە ئەو کەسانەی کەوا سوێن دەخۆن بە غەیری خوای پەروەردگار با بزانن ئەو هەموو سوێندەی کە دەخۆن لە ژیانتاندا ئەو هەموو سوێندەی کە دەخۆن لە تەمەنتاندا ئەو هەموو سوێن خواردنە بە غەیری خوای پەروەردگارە لەسەرتان کەڵەکە ئەبێ و کۆ ئەبێتەوە لە ڕۆژە قیامەتدا وەکو شاخێکی گەورەی لێ دێ ئەگەر سەیری کەی ئەم شاخە گەورە یان شوێنێکی گەورە یان خانوویەکی بەرز یان ڤێلایەک سەیر ئەکەی هەمووی لە خشتی بچووک و لە بلۆکی بچووک پێک هاتووە ئەو سوێندەیش تۆ بە غەیری خوای پەروەردگار ئەیخۆی ئەوە هەمووی لەسەرت کۆ ئەبێتەوە گەورە ئەبێ لە ڕۆژە قیامەتدا پەنا بە خوای گەورە ماڵت کاول دەکا پێش ئەوەی لە ڕۆژی قیامەتدا سوێند خواردن سوێند خواردنمان بە غەیری خوای پەروەردگار ببێتە هۆی ماڵ کاولیمان با لە دنیادا وریا بین سوێند بە غەیری خوای پەروەردگار نەخۆین با لە دنیادا وریا بین ئەگەر سوێندمان خوارد تەنها بە خوای گەورە سوێند بخۆین تەنها خوای پەروەردگار بۆی هەیە سوێند بە هەر شتێک بخوا ئەیخوا بەڵام ئێمە بۆمان نییە ئەبێ تەنها بە زاتی خوای پەروەردگار سوێند بخۆین داواکارین لە خوای پەروەردگار وامان لێ بکا ئەگەر سوێندمان خوارد تەنها بە زاتی خوای پەروەردگار سوێند بخۆین خوای پەروەردگار لەگەڵ یەکتاپەرستان بمانژیێنێ لەگەڵ یەکتاپەرستان بمانمرێنێ لە ڕۆژی قیامەتیشدا لەگەڵ یەکتاپەرستان زیندوومان کاتەوە الحمد لله وصلى الله وسلم على رسول الله والسلام عليكم ورحمة الله.